هاوڕێیان چۆنن؟ باشن؟ سەلامەتن؟ بۆ گەشتێکی دیکە ئەوڕۆ هاتینەوە لەگەڵتان. گەشتێکی زۆر زۆر تایبەت دەبی. جا دەڕۆین دواش ڤیدیۆی دیکە دەگرم پێتان دەڵم بۆچی تایبەتە ئەوڕۆکانە. ئەرێ هاوڕێیان چۆنن باشن ئەو کاتە باش هیوادارم کە زۆر زۆر باش بن لە مێژە ڤیدیۆم دانەناوە هۆکارەکانی پێم خۆش بوو قسە لەگەڵ کەم ئەوێژەوە بوو کە ئەو ساڵ چەند بەرنامە و پرۆگرامێکی باشم هەبوون بۆ ژیانی خۆم کە هەندێکیان سەرکەوتوو بوون هەندێکیشیانەوە وردە وردە کاریان بۆ دەکەم جا بە خاتری وان زۆر زۆر سەرقاڵ بووم بەڕاستی ئەو ماوەیە هەر زۆر زۆر سەرقاڵ بووم و دەتوانم بڵم کە لە نێو شاری نەچوومەتە دەرێ بە خاتری ئەو کارانەی کە خەریک بوو بیانکەم ئێستاکانش ئەوڕۆ ڕۆژی هەینە هاتوومەتە دەرێ جا یەکێک لە بەرنامەکان ئەوە بوو کە من نەمدەزانی ماتۆڕی لێ خوڕم ماتۆر سکلیت گەوای نامی ماتۆرم وەرگرت و ماتۆڕێکم کڕی ماتۆڕێکی جوانم ئێستاکانە کڕیوە دواش ئەوش کڵاو ئەو کەسانی کە ماتۆر لێ دەخوڕن تکایە بەبێ کڵاو بەبێ شتی پێویست بۆ کەسێک کە سواری ماتۆڕە دەبی بەڕاستی با ئەو دانەنیشن لە پشت ماتۆڕێ بەڕاستی چۆن ماتۆر زۆر مەترسیدارە لە کن نێوان گوندەکانی زنوینجیان و خراپێمە ئێستاکە بەرامبەر بە گوندی خراپێ و دانیشتومە ئەوەش گوندی خراپە جا دەمهەوێ بە دڕۆن و بە دڕۆنی دی هەر بە دڕۆن و شتی بە دڕۆنی ڤیددیوکی جوانی لێ بگرم لە خراپەی ئەو تاوە دەچێتەوە هەڵی دەفڕێنین جا من ئەو کڵاوی بە لێرە دانێم بۆ هەڵفڕینی وەش کارەکەین زۆر هاسان زۆرم پێ خۆش بوو ڤیدیۆیەکی سەبارەت بە کارپێکردن بە درۆنی بگرم ئەویش بەخوای هێستا هەر مەجالم نەبووە زۆر زۆر هاسانە زۆر زۆر من ئەوەی لەشۆ دانێم هیوادارم لێرە بێت هەڵی دەفڕێنم ئەوەش drone، ئەوەش drone ەکە. زان هەندەچین ڤیدیۆی جوانی پێ تۆمار دەکەین و وەخرە لە کوێستانی دایدە و بارانی، وەخرە لە کوێستانی دایدە و بارانی، دەیدە لە گۆناوە ناسک و نازدارانی، دەیدە لە گۆناوە ناسک و نازدارانی. هاوڕێیان یەک شت هەمیشە پێم خۆش بوو خەڵکیش بزانی لەو شتەی لە زۆر شوێنان لە زۆر شاران لە زۆر گوندان ئەمەگە دووربینەکە دێنمە پێشە لەبەرەوە کە دەمەوێت دەنگم چاک بێت ئەو گوندانەی کە هەنە هێستاکانە شێوازی کۆنی خۆیان هەرماوە بۆ نمونە هەورامان هێستا زۆر باشتر لە ناوچەی موکریان یا زۆرێک لە شارەکان و لە گوندەکانی دیکەی ئێرانێ کە لە ناوەڕاست و وەکو یەزد و ئیسفەهان و وانە لەسەر ئەو شێوازەی ماوەیەکە کە کابرا خانووبەرەی تازە نوێ ساز دەکا هەر بە مەسالعی ئێستاکان ئەو سەردەم بە شێوازێکی زۆر ڕێک و پێک و باش قایم بەڵام بە دیزاینێکی یا زاهیرێکی سیمایەکی کۆن کۆنی خودی ئەو ناوچەی لە ناوچەی ما خەڵک دەزانی دیوار بە گڵی بوون و بە زۆر شتی ڕێک و پێک ساز دەکرا ئەو بە داری دادەپۆشرا پەلەسوانە و زۆر شت زۆر زۆر شت کە وشەکانیان هەر ڕێک لە بیرم نییە. ئێستاکانە کە چاو لە گوندەکان دەکەی هەر هەموو بە بلوک و بە خشت و بە شێوازی وەکو شاری هیچ جیاوازییەکی هەر لە بەینی بینا و خانووبەرەی گوندەکان دەگەڵ شاری نابینی. جا زۆر جێگەی سەرنج نییە زۆر خۆش نییە ئەو شتە مەترسیدارە بەڕاستی. گوند خۆشە کە کە چوویە گوندی دموچاوی خانوویەکان شێوازی خانووبەرەکان بیناکان وەکو شتی قەدیم مابیەوە ئەوە زۆر زۆر گرنگە هیوادارم کە وردە وردە خەڵک ئەو شتێ ڕەچاو کات و بیکات بەڕاستی. هەر دەو جەنگی قسەکردنەدا دۆستێکی زۆر خۆشەویست کاک مەجید کە خەڵکی بوو بە خراپەیەوە هەر لە قەدیمەوە لێرە ژیاون هات تۆزێک سەبارەت بەو شاخ و بە تایبەت ئەو گردەی نێو خراپەی پرسیارم لێ کرد دەڵێ خودی ئەو گردە لە قەدیمەوە کوتیانە کە دەستکردە یعنی بە تورەکە و شتی گڵیان بۆ هێناوە تورەکە ڕێژ ینی بسلا بە تورەکە ڕێژ گڵیان بۆ هێناوە و تەپکاندانەوە ڕەنگ بی شوێنێکی مێژووی ئەوەش بیت دیارە سەبارەت بە کانی و شتەکان قسەی لەگەڵ خۆی دەکەین کاکە ئەتووەر ئەو بەرەی من لە خزمەت داما بەخێر بێ کاک شێران تەشەکر دەکەم مەمنون و سپاس ئاوای دەکەم خراپە خێر و بەرەکەت تێنا زۆر زۆر سپاس زۆر زۆر چای سپاس لە چ لای دەزانی سەبارەت بەو شاخانە بە کانیەکان وەڵڵاهی بە بە هەر شتێکی کانیەکان کە لای بەردەڕەشان کانی زۆر زۆر خۆشی لێنا بەردە ڕەشان دەکەویتە ئەو بەری خراپەی پشتی. بەڵێ پشت ئەو گرد و شتەی دەستێ دەلای سەرێ هەتا کە زەمینیش یەکجار زۆریشی لێنە لەوێ زۆربەی بۆیە دەسن ئەو لاش کە شێورانی پێ دەڵێن ئەو دوو شاخانە و کەش کە بڵیترین شاخی خراپەیە ڕوبەڕی خۆمان دەستیانی پێ دەڵێن بۆ دادەستەوە گدارشەوان و بەرکەمران بەو لاشدا بەلای شێوراندا دەستەوە شێلمزاران بەو لای دیکەشدا دەستەوە زنیوجیان زنویجیان هەروە بێتەوە دەستەوە دا شێخی و چێلسی پان و ڕێگان دیکە هەم بۆی دادراوە.